هەڵمەتەکە بەردەوامە، ئێمە لە سێی مانگەوە، مانگی هەشتەوە دەستمان کردووە بە هەڵمەتی ڕێکخستنەوە و چاکردنەوەی سەوزایی ناو بلواری بازنەی مەلیک مەحمود و هەردوو مەدخەل و دەروازەی شاری سلێمانی لە ڕێی سلێمانی تاڵتوجە و تانجەرۆ بڵێین ناو بۆ فلکەی تانجەرۆ بۆ ناو شاری سلێمانی و زایدن لەگەڵ شەقام و جەزرە وەسەتیە گشتیەکانی ناو شاری سلێمانیە. ئەمڕۆش کە ڕۆژی شەمەیە هەڵمەتەکەمان بەردەوامە لە چەند شوێنێکە. ئەمەی کە ئێوە ئەیبینن یەکێکە لەو شوێنانە کە دوو ڕۆژە ئێمە خەریکی ئامادەسازین بۆ زەرعکردن. تابان ئێمە پلانەکانمان وایە لە پێشەوە چەند ڕۆژێک دانین شوێنەکە ئامادە ئەکەین، پاکی ئەکەینەوە، ڕێکی ئەخەین، ئەیشێڵینەوە، چاکی ئەکەین، پاشان چاڵ هەڵەکەنین، چاڵەکان ئاوی تێکەین، حازری ئەکەین، پەڵەی پێیەین، پاشان دیزاینمان پێشتر بۆ کردووە، پلانمان بۆ داناوە و سەوزی ئەکەین. جا ئەم شێوەی سەوزکردنەی کە ئێستا دروستی ئەکەینەوە یعنی مەرج نییە خۆی چییە تیابێ ئەوە زەرەکەین چونکە بەڕاستی ئەم پرۆژەیە کە ئێستا ئێوە ئەیبینن ئەمە لە ساڵی 2011 ئەو کاتە کەشوهەوای سلێمانی شێوەیەکی کە بووە ئاوی ژێر زەوی و ئاو کە لە بیرەکانە هاتە دەرەوە و ئاودێریە کرا بە ڕادەیەکی زۆرتر جیاواز بوو لەگەڵ ئەم ساڵە لەبەر ئەوە ئێمە ئێستا کە دەستماناوەتی ئەو دارانە زەرعەکەین کە بەرگەی کەم ئاوی بەرگەی گەرما بەرگەی ڕەشەبای شاری سلێمانیەکەن دیزاینەکانمان گۆڕیوە یانی ئەتوانم ئەو بەڵێنە بدەین کە ئەم جارە کە ئەم شوێنانە لە هەر شوێنێکا ئێمە ئەم تیمەی کە ئێستا خەریکین ئەم بۆردەی کە سەرپەرشتیاری ئەم تیمانە ئەکەین لە هەر شوێنێکا زەرعەکەین ئەم جارە زەرعی نیهاییە زەرعێک کە تەواو دراسەی بۆ کراوە و هەموو شوێنێکیشە حسابی ئاومان بۆ کردووە بۆیە پلانەکەمان زۆر تۆکمە داڕشتووە.